Kodani, rəqəyib sizin toyu kirə qaydı. Qaydı sərməz. Öldəş. Kəkərini, rəxrabi sərtəsəyi kəkərəni, əvliyə federasyon, yəyə zəbrət işi qəbura, qəbəyə qəbura, qəmələk, qəbəyəm, dəttoyu kirə qaydı dəqəm qədə, dəsəyəm qəbəyəm. سرتا پیش اوی بچنه ناو قصو باسا کانو ضرورتی پی کاتنو مهام کانو ارککانی ام دوری پی من خوش برنامه کن رکمان بکیتان بلین احمیتی پی کاتنی فدراسیون للاین هاو ریگوران و باسی چی تیرو تسر برنامه گشتی ریخراوکا للاین هاو ریتیروان و برنامه ریخراوکا وکو پروژه للاین هاو ریکاوا هيكل بندير اخراوكا لان هاو ريغورانو فاشان وتاني فدراسيوني كريكاران سليماني لان هاو اسا سعيدو اندامي هي اي اسرائيل فدراسيوني كريكاران سليماني دخلان دريتو فاشان فاشان وتاري كارمنداني خستخانو من كتد مسكاني شاري هولير لان هاو ريغرانو فاشان وتاري كارمنداني وتاري كريكاراني بور بناسازي حولين الان هاور وسط محمد دو جالسر اهميتي في قدني الاخراوي سبت اسريك ركاراني حول الفدراسيون هاور غوران يستا باسكيتا بيشكرتك فرما بيش مشتاق زاري كتير بخيراتني قرمت عندك مو خوش حالي خوم درد برم لوي كزحمت عنك شاو بدن بانغوازك مانو هاتني هاور سرتا پیش اوی بچینه سرباسی ناساندنی ریخراوی سرتا سری کریکاران دمیو بلم بدریجایی میوشوی سرمایه داری کات یک انسانی کریکار توانیویتی هناسی کو برخوی بینه او کات او که ریخراوی چیناتی خوی پیک هنابیو خوی تیدار ریخراو کرد بید هر او کات او که توانیویتی به سرمایه داران و دولتکانی هم بله بس چوسانه و بس خیان رشتن بس نامنی بله تاکو کریکاران خویان ریخراو نکن تاکو ریزکانی خویان به هیزی چینایتی خویان یک پارچه نکن وزغیتی جیان و گذرانیان لوا خرابتر و خرابتر دبید کریکاران او هیزی ریخراوون مانا کاتک لالمانیا ماندگرین هر با قولی دزگار راگیان نکانی خویان دلین وا هزدکری لالمانیا جیان نماوا هر لو المانیایی که به یکک لپاکترین ولاتانی اورپا لقلم دادری کمان مانگر وزیاد بونی کری جاده و کولان و نفقه کانی پرگون لزبل کاتک للبنان مان مانگر حکومت عمر کرامی روخا کاتک شمعدنشیانی بریتانیای زرناجنی دیموکراسی مان یانگر وزیاد بونی حق دستکانیان احکام عرقیان راگیان دو سپا و زری پوشیان هنه اثر جاده کان کاتک شل کردستانی سرچوپی کشی دیموکراسی ایمه بیکاران نوزه اک مان کردو بود مان گنم او گنمی با جوجکش نیان کری پیه معنیان و تابوری پینجم و گیره شوین بله که تک ریخراو بین همشتگین کنار ریخراو بین هیچ نین کریکاران آمده بوانی برز لحلو مرجک دادست من بو ریخراو بینی کریکاران بردوه که ام بزود نویه زیادر لچارک صده یکا فاشق شی تواوی پی کراو ریزکانی لبر یک حلوشین راو تو آسوی که غیر کریکاری بسری داسه پین راو اول لایکو للاکی تری شو وضعیتی که اقتصادی و سیاسی که امر موجوده اون دی ترگ شی ریخراونی کریکارانی به زحمت کردوا هر بوی ایمه بو ولام دانه و بو وضعیت ناهمواری کریکاران خصنا سری کی او همو هول جورا و جورانی که بو درچونی او بزد نویا لو وضعیت پر فلاکت باری دادی دست من بو پیکنانی و ها ریخراوی بردوا که بتوانی او ارکم یجوی بخاط سرشانی خوی اهمیتی ریخراوی کریکاری سرتاسری وضعیتی که امرو لکردستان در گذاری پاش رامالینی هزه سرکودگرکانی رژیمی بعث در کردستان نیمچه فضایی که آوالی سیاسی خلقاوه که سروانی بزرکنوی کریکاری حولی برچاوی انداوه بر ریخستن و رابرایتی کردنی نارضایتی کانی بزرکنوی کریکاری و گشه پیدانی ام بزرکنوی هر لپیکنانی شورا کریکاری کانی آزاروه تا پیکنانی ام ریخراو کریکاری موجودانی امرو همو او ریخراو جماوریانه نه انتوانی و کریکاران و کوریزه که یک پارسه چی نهدی لیکتر گریب داو رابراتی نارضایتی جورا جورکانی کریکاران کرد
بۆیە بە وجود هاتنی ڕێکخراوەی سەرتاسەری کرێکاران بۆ پڕکردنەوەی ئەو کەم کوڕیانە هاتووە کە خودی بزوتنەوەکە خۆی لەم چەند خاڵەی خوارەوە تەکامڵ پێدەدا. یەکەم، ڕزگارکردنی کرێکاران لەو پرش و بڵاویە و بەدەستهێنانی یەکێتی و یەکپارچەیی چینی کرێکار لە ڕێگەی یەکهەڵپێکانی گشت ڕێکخراوە کرێکاریەکان و ڕابەرانی کرێکاری لە ناوەندە کرێکاریەکان لە یەک ڕێکخراوەی جەماوەری کرێکاریدا. دووەم، هەنگاوێکە بۆ کۆکردنەوەی هەموو هێزەکانی کرێکاران تا وەکو بتوانێت وەکو قوتبێکی کرێکاری لە بەرامبەر بۆرژوازیدا بێتە مەیدان بۆ دەخاڵەتکردن لە چارەنووسی سیاسی و ئابووری کۆمەڵگادا بە قازانجی خۆی. سێم، دەور و نەخشێکی جددیتری دەبێت لە دانانی کاریگەری چینایەتی لەسەر کرێکارانی ناوچەکە و ڕاکێشانی پشتیوانی کرێکارانی جیهان. چوارەم، بردنە پێشەوە و تەکاندانی هەرچی زیاتری یەکەیەکەی ڕێکخراوە کرێکاریەکانە بە هێزێکی زیاترەوە بۆ بەدەستهێنانی داخوازەکانیان. پێنجەم، ڕزگارکردنی بزوتنەوەی کرێکاری لە هەوڵدانی پچڕ پچڕی کاتی لێرە و لەوێ. ششەم، ئینسجام پێدانی ڕابەرانی کرێکاری و بەخشینی هێز و گوڕێکی زیاتر پێیان و پر تەجروبەتریان دەکات و ئاستی هۆشیاری چینایەتیان زیاتر دەچێتە سەر. حەوتەم، بەرژەوەندیە سەراسەریەکانی چینەکە بە شێوەیەکی مەرکەزی بەرجەستە دەکاتەوە و کاری بۆ دەکات. ئەو خاڵانەی سەرەوە خاڵگەلێکی پر ئەهەمیەتی پێکهاتنی ڕێکخراوەی سەرتاسەری کرێکارانە کە وەکو ئاسۆ و ئامانجی خۆی بۆ چەسپاندنیان کاریان بۆ دەکات. پێکهاتنی ڕێکخراوەی سەرتاسەری کرێکاران بە حکمی وەزعیەتێک کە ئەمڕۆ بزوتنەوەکە هەیەتی، پێکهاتنی ئەم ڕێکخراوەیە شێوەی دەستکرد بەخۆوە دەبینێ، واتە لەسەرەوە بۆ خوارەوە. هەرچەندە ئەبوایە فدراسیۆن لە ئاکامی کاملبوونی بزوتنەوەی کرێکاری پێکبات بە، بەڵام ناکرێ وەکو جمهوورێک بوەستین و تاوەکو بزوتنەوەکە کامڵ دەبێت، چونکە مەحاڵە بەبێ دەخاڵەتی هەڵسوڕاوانی ئەمڕۆی بزوتنەوەکە ئەم بزوتنەوەیە گەشە بکا و خۆی کامڵ بکا. ئەوە لەلایەکەوە لەلایەکی تریشەوە ئەو دەرفەتەی کە ئێستا بۆ بزوتنەوەکە هاتەتە پێش لە ناجیگیربوونی بۆرژوازی ئەم وەزعێتە تا سەر ئاوانامێنێت و ڕۆژانە لە هەوڵی بەردەستکردنەوەی ئەم فەزایەدایە. بۆیە دەبێت دەست بۆ هەموو شێوەیەکبەری لە کار و فعالیەت کە ئیمکانی هەرچی زیاتر دەبەخشێت بە ڕێنووستنی کرێکاران. هەر بۆیە ئێمە وەکو جەمعێک لە هەڵسوڕاوانی ڕێکخراوە کرێکاریەکان و ناوەندە کرێکاریەکان دەستمان بۆ پێکهێنانی ئەم ڕێکخراوە بردووە. ئەمڕۆ بە هەر هەموو کوڕیەکەوە کە هەمانە لە ڕووی ڕێنووستن و بێتەجروبەییەوە، ئەوە پەتاڵێکی گرنگ و دڵخۆشکەرە ئەوەیە کە ئەم کۆمەڵە لە هەڵسوڕاوان کار و هەڵسوڕانیان بۆ دەڕێنووستنی کرێکاران بۆ ئاسۆ و ئامانجەی کە لەسەر وباسنی کرا. وە لە کۆتایی باسەکەشماندا دەڵێن دەرگای ڕێکخراوەکەمان کراوەیە بۆ هەموو هەڵسوڕاوێکی ئەم زوتنەوەیە بۆ خستەسەری بەردێک لەسەر ئەو دوو بەردەی کە دامان ناوە. سوپاسدانێت.